یاڵا ناچۆ بچێ و جارە. ساڵیادی کاکە باران هەولێریە. دەرێ لە دەرێ. کاکە ناشای چۆڵکە کاکە سەر چۆپی. کێوە؟ هەی دەڕۆم سەرم هەڵدەگرم نەماوە تاقەتی من، هیچ کەس لە من تێناگا لە ژیانی تایبەتی من، بە خۆڕایی دەڕواتن ژیانی سەقەتی من، وا دەڕۆم بەرەو پیری نەما هێز و قوەتی من، خوایە تاکەنجێ وایە ژیانی زەحمەتی من، هەمووی هاگر باران بوو ژینی نەهامەتی من، بەردی دەکاتن بە ئاو ئازار و خەفەتی من، حەز ناکەم هەموو کەسێک بکا ڕەفاقەتی من، هیوا هەیە حەز دەکا بداتن ئەزیەتی من، من لێرەوە پێی دەڵێم ئەوە بێوەسیەتی من، با حەیاتی نایبینی ئازار و خەفەتی من، با حەیاتی نایبینی ئازار و خەفەتی من. هەی برادەری ئێستاکە بەخوای نیوەی لە نیوی، برادەری ئێستاکە بەخوای نیوەی لە نیوی، دەیان گۆ ئەمە شیرین ئێستاکە بووینە ڕیوی، دەزانم ناگەی بە من بۆ ئەو ڕێیەی دەپیوی، کەوی بن دەستی خۆم بووی بۆچی ئاژەڵی چیوی، یەکێک نەزانی دەرێ قەت نەمناسی نەمدیوی، مەسلەحەت چی و ناپیاوی لە دووی چەلا و شیوی، لە لای حالەم یەکەمی لە لای خۆت وایە زیوی، بەخوای هۆندە دڵ ڕەشی لە خەفەتان تەقیوی، حەز ناکەم لەو مەوزوعەی بپەڕمەوە ئەو دیوی، هەزار بەندت بۆ دەڵێم لە بەرز و نزم و نیوی، حەز ناکەم باسی کەس کەم خۆم بهینمە ڕێزیوی، ساڵیادی بارانیا هاتمە ساڵیاد دیوی، حەمە جوانی بۆ دەڵێ دەیڵێ لە بەرزی و نیوی، قوربانی بارانی بێ کورە 2000 پیاوی ڕیوی. یاڵا. ئەی عەشقی دوو کچی جوانم پێم وایە خەڵکی سووریان، عەشقی دوو کچی جوانم پێم وایە خەڵکی سووریان، بە خۆشم نازانم بۆ ئەوها بوویمە مەجبووریان، هەر وەک فەرهاد بۆ شیرین وا بوویمە شێت و شووریان، بە سوورا و ڕازایتەوە جوانە دوو لێوی سووریان، وەک ڕێحانە و پونگەیە بۆنی زولفی بخوریان، دەڵێی بابە گوڕگوڕە باوەشی گەرم و گوڕیان، هەتا ئەو ڕۆژەی مابم لا نادەم لە دەستوریان، بۆچی جاران نەمایە لە من دوورە سنووریان، بۆ ساتێک نەیانبینم ڕاشێت دەبم لە دووریان، دەنگیان وەک مۆسیقا بێ ئەمنم ساز و سەنتوریان، بە ئاواتی خۆم دەگەم ئەگەر بچمە حزوریان، بە ناز و چاوی باستان هەزار عاشقتان گریان، ساڵیادی بارانیە ئەوە هاتمە حزوریان، دوژمنی بەهرۆز هەولێری ئەمن دەیهێخمە گریان. هەی ژێڕا بگرن ڕەفیقان گوێم لێ بگرن حەیاتم، ئەو جارە دەیتەقێنم کەلیمەی کارەساتم، بە چەند بەندێکی نوێ بۆ خزمەت ئێوە هاتم، بەندی من مەحنای دەدا دایم فول و قەپاتم، حەز دەکەم باش بزانن من چۆنم واسەفاتم، لەوەتەی خۆم دەناسم دوژمنی کەلاواتم، با هیچ کەس وا تێنەگا ئەمن سەر سەری و لاتم، سەرم چی نێژم ناچی خەریکی سەڵاواتم، هیچ کات لێم نەگەڕایە هیچ کاتێک هیچ کات لێم نەگەڕایە لە دەست دەم شەخسیاتم، شەخسیات و کەڕامەت واتە حەز و ئاواتم، ئەگەر بکەومە سەربەندان کارەبای هەزار واتم. ئەگەر کەومە سەر بەندان کارەبای 1000 واتم، لەبەر دڵی بارانی لە بۆ ئەو گەعدەی هاتم. بۆ مستەفا هەولێری پێی لێ دەنێم قەپاتم، بە عارەبی شاهێن گیان جێت لە من بێ حەیاتم، بۆ شاهین نەزاڕی جێت لە من بێ حەیاتم، بۆ ڕەشە بی ئێمی جێ بگرە کەلیماتم. ڕەشە گیان ئەمیش وەک تۆ دایمەن گێچێ قەپاتم. ئەی ڕۆژی مردنی من بوو کە خەفەت بارت کردم، نەمدەزانی خەم چییە فێرە ئازارت کردم، لەگەڵ خۆشی برابووم تووشی هاوارت کردم، گوڵم بەخۆم نەمزانی چۆن سەر و خوارت کردم، باخەوانی گوڵام بووم بەبێ بەهارت کردم، خراپت بەسەر هێنام لە خزم و کارت کردم، ناشرین بووم لای خەڵکی تۆ لە کەدارت کردم، ڕووڕەشی قیامەت و دنیا و ڕۆژگارت کردم. من بەدڵ تۆم خۆش دەویست بۆچی خەمبارت کردم، ڕۆیشتی و بەجێت هێشتم بێ ئەویندارت کردم، شەوان بەدڵ تازیەمە کافر بێچارت کردم. بۆ ئەمە حەدنانی پایەدار بێ عەدنان جێت لێم بێ برای مەردم، پێشکەشی کاک عەدنانیا گۆرانی شعر و بەندم، لە ساڵ یادی بارانیا من دەیڵێم هونەرمەندم، باران بەخۆی دەیزانێ کورە من کێمە و بایی چەندم، من کێمە و بایی چەندم. هەی سەرێک و 1000 سەری شێتت کردوومە پەری، سەرێک و 1000 سەری شێتت کردوومە پەری، بەس پێم بڵێ بەکێ چووی ئەتوو هۆندە عەبقەری، سەحری یەک ماچت چەندە هەتا بمە مشتەری، با لەسەر تۆ بمکوژن بۆچی کابرای قەیسەری، گەر دەڕۆی لەنجەی دەکەی دەڵێی فاو و عەمبەری، ئەگەر هەو ببتە ئەسمەر حەمەش دەبتە مامەری، دەرێ لا چۆ بکشێوە ئەتوو کەنژین بەشەری، بە ماچت سەرخۆش دەبم حەینان دەڵێی میلەری، با لەسەر تۆ تووشم بێ ناخۆشی و دەربەدەری، جوانی وەک تۆم نەدیوە گەڕاوم لە پشت دەری، لەبەر مامە بارانی سوێندم بە پێغەمبەری، دەبی لە بۆی بسوڕێم لەسەر یەک لاتەکەری، جێ بگرە حەمە بەندۆی لە کەلیمەی خەتەری، هێشتا گەرم نەهاتیە گەرم نەهاتوە سەری، پایەدار بێ باران نۆرەی ویگەیە سەری، حەمە جوانت بۆ دەڵێ یا ماڵە پێغەمبەری، قوربانی کاک بارامێ کورە 2000 بەخوای کەسی سەرسەریە. ئەی ئای لەو چیژە حەندیکە ریژە مەلیکە، لەبەر هەو لێوەی دەمرم جوانە دەڵێی فەریکە، لەبەر هەو زولفەی دەمرم وەک ڕەشمارێ تاریکە، بڕوانە دڵەی شێتم بە جوانی تۆ خەریکە، لەبەر ئەو قەدەی دەمرم گەلێک توحفە و باریکە، ئەگەر نابی بە دۆستم دەواز بینە و بەسیکە، بە پێش ماڵیاندا دەڕۆم بەندە دەڵێی میگمیکە، دەی یەڵڵە مامە دلۆ جوانی لێدە و گەرمیکە، پایەدار بێمان باران دەیڵێم بەندی حەنتیکە، باران چاوی بچقێنی دەیڵێم 200 بەندیکە، پایەدار بێ مەنتک بە جوانی تەسویڕیکە، یەڵڵە دلۆڤان لێیدا تەحویلی سەر سیدیکە، حەمە جوانت بۆ دەڵێم ئەوڕۆ دەڵێی میگمیکە، دەیڵێ بەندی حەنتیکە، مامە باران پێم دەڵێ حەمە بەندۆ گشتیکە، هەر لەسەر مۆستانگی یەک دوو بەندەم بەڕێکە و هەر بە جوانی گشتیکە، قوربانی مۆستانگی بێ بەخوای 1000 مۆنیکە. هەی کچی ئێستا زۆر جوانن، زۆر دەنازن بە خۆیان، باڵایان بەرز و باریک، بەسەر یەکدا وەبرۆیان، چاویان دەڵێی پیاڵەیان، سینگ و مەمکی تاتۆیان، دەڵێی کێکی ئیسفنجە، مەمکی نەرمی پەمۆیان، هەزاری وەکو منیش بەخوا شێت بووە بۆیان، یەکێک نابێ بە دۆستم، ڕازی نابێ بە درۆیان، خۆم دەبەم خۆم دەهینم، چۆن بچمە پێش لە بۆیان، زەمانەکەش گۆڕایە بوویتە دنیای ئیمۆیان، کەس نازانی چۆن چۆنە ڕەنگ و شکلی کابۆیان، ئەگەر لێیان پێچیەوە بە هیچ کەس نادەن خۆیان، گەر لێیان بپێچیەوە بە هیچ کەس نادەن خۆیان، عەشقم لە پێش چاو کەتیە لەبەر تەنتە و فەحۆیان، زۆری بۆ کەمی نارێم بەس با بمینێ لۆیان، ساڵیادی بارانیە گەعدەی دەکەم لە بۆیانێ.